هەموو ساڵەکە تا ساڵی 2020 سامسۆنگ بە دووبارەی ئاسپەر زەوانەیە ڕکابەری ڕکابەرانی دەکرد کە پێک هاتبوو لە زنجیرەی ئێس و زنجیرەی نۆت. بەڵام ساڵی 2022 سەرەتای کۆتایی زنجیرەی نۆتە بە فەرمی و سەرەتای دەستپێشی گەورەترین گۆڕانکاریە لە مێژووی مۆبایلی سامسۆنگدا کە بریتیە لە یەکخستنی زنجیرەی ئێس و زنجیرەی نۆت و کۆکردنەوەی هەموو تایبەتمەندیەکانی گالاکسی نۆت لە بەهێزترین مۆبایل لە ساڵی 2022 سامسۆنگدا کە ئەویش پێکهاتووە لە گالاکسی S22 ئەڵترا. لە دوای گالاکسی S2وانە بەڕای من یەکەمین جارەکەم بایلێکی زنجیرەی S چوارچێوەی تیژی لاکێشەی لە خۆ بگرێت بۆ دیزینەکەی. بەمەش مۆبایلەکە ئەوەندەی لە نۆت 20 ئەڵترا دەچێت لە چوارچێوەی دەرەوەیدا ئەوەندە لە S21 ئەڵترا ناچێت، کە بەڕای من سامسۆنگ یەک ئامانجی هەیە لێرە کە بریتیە لەوەی کە بە کڕیار بڵێت ڕاستە بەناو زنجیرەی نۆت کۆتایی هاتووە، بەڵام بە دیزین کۆتایی نەهاتووە. دەبینین کە دیزانی بەشی پشتەوە سادەتر کراوەتەوە بەبراور بە نۆت 20 ئەڵترا بەلابردنی پارچەی تایبەتی کامێراکان و هێشتنەوەی هەستەوەری کامێراکان هەتا ڕادەیەکی زۆر لە دیزانی کامێراکانی گالاکسی S2 دەچێت. بەڕای من ئەم شێوازە ڕێکخستنی کامێراکان زۆر جوانترە وەک لەوەی نۆت 20 ئەڵترا، هەرچەندە هەر شێوازی کامێراکانی S21 ئەڵترا لای من دڵخوازترە. بەڵام دیزانی پشتەوەی S22 ئەڵترا بەڕای من تازەکەریشی گرنگە بۆ بەکارهێنەرانی زنجیرەی S کە پێشتر بەم جۆرە ڕووی نەداوە. لە ڕووی دیزانەوە چەند خاڵێکی تری گرنگی کە دەبێت بیخەمەڕوو کە خۆی دەبینێتەوە لە لەخۆگرتنی بەهێزترین مادەی قەڵغانی ئەلومینیۆم بۆ چوارچێوەی مۆبایلەکە کە دەیکاتە یەشێک لە بەهێزترین مۆبایلەکان لەم ڕۆوانێ جیا لەوەی کە بەشی پشتەوەی مۆبایلەکە شوشەی و پارێزراوە بۆ شوشەی گۆرلا ڤیکتەس پلەس کە لە ئێستادا بەهێزترین جۆری شوشەی پارێزەر بەهۆی هەبوونی بەرگری لە دژی ڕۆشان و شکان. جیا لەوەی کە مۆبایلەکە لە کوردستان ئەم جارە بە چوار ڕەنگی زۆر جیاواز بەردەستن بەبراور بە تەنها دوو ڕەنگی زنجیرەی S21 و ڕەنگەکانیش بژێتین لە ڕەنگی ڕەش کە بەڕای من جوانترین و بەشی پشتەوەی ماتە و زۆر گونجاوە لەگەڵ دیزانی مۆبایلەکە و شێوەیەکی زۆر جوانی پێبەخشیوە. پاشان ڕەنگی سەوز کە بە هەمان شێوە زۆر لام دڵخوازە و بەپێی کەوتن بەر ڕۆشنایی ئەکرێت وەک ڕەنگی پیرۆزەی یان شین دەرکەوێت و تایبەتیەکی دەرکەوتنی تایبەت بەخۆی هەیە. پاشان ڕەنگی بەرگەندی یان شەرابی تا ڕادەیەکی زۆر لە ڕەنگی برۆنزی نۆت 20 ئەڵترا دەچێت، بەڵام تۆختە و زیاتر بەلای ڕەنگی سووردا دەڕوانێت و بە هەمان شێوە ڕەنگەکەی ماتە و زۆر تایبەتە. پاشان ڕەنگی سپی کە دڵخوازە لای زۆربەی بەکارهێنەران و لەگەڵ هەستەوەری ڕەنگڕەشی کامێراکانی دواوە شێوەیەکی جوانی بەخشیوەتە دیزانی پشتەوەی مۆبایلەکە. جێگەی باسە کە وەک چاوەڕوان کراوە دەرچەی 21 بوونی نیە لەم مۆبایلەدا و پێمای لابردنی ئەم بەشە بۆ تەشتێکی ئاسایی و بەکارهێنەران ڕاهاتوون لەگەڵ بەکارهێنانی 21 بلوتوس بەتایبەتی تریش کە ئەمڕۆ زۆربەی کۆمپانیەکانی دروستکردنی مۆبایل چەندین جۆر 21 جیاوازی بلوتوسان بەرهەمهێناوە بە سامسۆنگی شەوانە کە یەکەمین کۆمپانیا بوو ئەم کارەی ئەنجامدا. لەلای ڕاستی مۆبایلەکەوانی هەموو دوگمەکان لەخۆ دەگرێت کە پێک هاتوون لە دوگمەی داگرسان و کەمکردن یان زیادکردنی دانگە زۆر گونجاوە بەرزی شوێنی دوگمەکان. هەروەها لەلای خوارەوە دەرچی سیمکارت کەوتۆتە لای کونی مایکرۆفۆنی خوارەوە کە دەبێت وریابیت لەوەی کە بەهەڵە دەرزی دەرکردنی سیمکارت نەکەیت بە شوێنی مایکرۆفۆنەکە. پاشانیش بێگومان دەرچەی پێنووسی ئەسمان هەیە کە لە دواییدا دێنە سەری. پاشانیش بەشی سەرەوە پارچەی ئێرپیس لەخۆ دەگرێت لەگەڵ مایکی ژمارە دوو لای چەپی مۆبایلەکەش هیچ جوگمەیەک لەخۆ ناکرێت. شاشەی گالاکسی S22 ئەڵترا ژماری پەیوانیش کاندووە لە پلەی ڕۆشنایی کە پێک هاتووە لە 1650 هێرتز کە بەرزترینە لە نێوان هەموو مۆبایلەکانی جیهاندا بۆ ساڵی 2022 کە ئەمەش دەیکاتە گونجاوترین شاشە بۆ بەکارهێنان لە بەرخۆری ڕاستەوخۆدا و بێ ڕکابەر لەم بوارەدا. شاشەی مۆبایلەکە قەبارە گەورەیە وەک چاوەڕوانکراوە کە پێک هاتووە لە 6.8 ئینچ لە جۆری داینامیک ئامۆلێت 2X بە وردی QHD پلەس، هەروەها پشتگیری ستانداردی S14 پلەس دەوڵەمەترین ئەزموونی سەیرکردن و پیشاندان دەبەخشێتە بەکارهێنان بۆی خستن ڕووی بەرزترین ئاست لە ڕێکی و ڕوونی ڕەنگەکان و ئاستی شی پیوانی لە جیاوازی ڕەنگی سپی و ڕەش و جیا لەوەی کە کەمترین ئاس لە تیشکی شینی زەرەمەند بۆ چاوەکان لەخۆ دەگرێت و ئەزموونێکی سەیرکردنی ئاسوودە دەبەخشێتە بەکارهێنەر و بۆ زیاتر پاراستنی چاوەکانیش دەتوانیت دۆخی قەڵغانی ئاسوودەی چاو ئای کمفۆرت شیلد کارا بکەیت و لە زۆر شوێنی تارێکیشدا دەتوانیت تایبەتمەندی تارێککردنی لە ڕادە بەدەر ئەکسترا دین چالاک بکەیت، ئەیش بۆ پاراستنی زیاتری چاوەکان لە تشکی زەرەرمەندی شینی مۆبایلەک. لەگەڵ لەخۆگرتنی ڕێژەی نێوبنی خۆ گونجێنەری شاشە بە بڕی 120 هێرتز کە بە پێی ناوەڕۆیشی مۆبایلەکە بڕاکەی دەگۆڕێت و هەموو کاتێک 120 هێرتز نیە، سامسۆنگ ئاماژەبەوە دەدات کە لە 1 هێرتز زەوانێ شاشەی مۆبایلەکە توانێت خۆ گونجاندنی هەیە لەگەڵ ناوەڕۆکی شاشەکەدا هەتا 120 هێرتز بۆ وەڵامدانەوەی شاشە بە بڕی 240 هێرتز کە ئەزموونیشی گرنگە بۆ بەکارهێنەران و لە ئاسپەرزی شاشەکە زیاتر دەکات. بیریشمان نەچێت کە هاوتای بەشی پشتەوەی مۆبایلەکە شاشەکەش پارێزراوە بە بەهێزترین شوشەی پارێزر لە جیهاندا بە ناوی گۆرلا ڤیکتەس پلەس. مەمەش دەتوانین بڵێین کە بەرگەگرتنی شاشەکە بۆ کەوتن و شکان زۆر زیاترە و ئەگەریش بشکێت سامسۆنگ بەهۆی ئۆفەری ئاڵتوونی خۆیوانە کە پێی دەوترێت سامسۆنگ کێر پلەس هەڵدەسێت بە دوو جار چاکردنەوەی شاشە شکاوەکە لە ماوەی ساڵی یەکەمی زەمانی مۆبایلەکە بە نرخی تەنە 75 دۆلار. لە کاتێکدا لە ڕاستیدا نرخی گۆڕینی شاشەکە زۆر لۆبڕە زیاترە و ئەم ئۆفەرش کاریش گرنگ ئەنجام دەدات لە ڕەواندنەوەی دوودڵی هەندێک بەکارهێنەر لەوەی کە بترسن لە پێدانی بڕەپارێکی زۆر لە ساتی شکاندنی شاشەی ئاسبەرزی مۆبایلەکە. گالاکسی S22 ئەڵترا بەهێزترین چارەسەرکەری ئەندروید لەخۆ دەکرێت بە ناوی سناپ دراگۆن 8.9 یەکەم کە بەرزترین ئاس پێشکەش دەکات لە خێرایی لە جێبەجێکردنی کردارەکانی ڕۆژانە و یاریپێکردنی یارە دڵخوازەکانی خۆت لە سادەترین یاریەوانە بۆ ئاسبەرزترین یاری. چارەسەرکەرەکە بە باشترین شێوە کارەکان جێبەجێ دەکات لە بەخشینی ئەزموونێکی پڕچێژی یاریکردن جیا لەوەی کە ڕاستەوخۆ لە دۆخی یاریکردن
زنده اگر نامه برنامه کانی ترید بوناید با هی چاله کردنی دوخی یاری یا خود گیم مودو هر وقت کنترول کردنی گرمی لسات یاری پی کردنی یاری از برزکانتا لعصر که زور باشده و گرمبونه که زورم تیاده بدی نکرد لما ای سه هفته بکرنانی موبایل کرد گالکسی از 22 الترا یه شکل خیراترین پنجا مارکانی جر شاشل خود کرد که لجوری تشکی سروانه و شهی یا خود الترا سونیک بلام لگل بکرنانی دا باشری نارسنده خیره کردنی قفل که خود کاتو هر بوی بیویسته حتا بتوانن خودم بدور بگرن لکرین پارزری شاشه نارسند چون که چیتر موبایل که لب نرتوا لخوی نگرد تایبت مندی نصر رخزاریش بزورترین خیره قفلی موبایل که اکاتوا هر وقت چارن کراو جالو که تایبت مندی دلخوازی هموان فولدری پارز راو بونی هه که لرگه و دتوانید وینا ویدیو داتای تایبتی بخوتی ده حل بگریتو و پارز راو لناو فولدر کتا لهر دستشی نخوازه موبایل که دو بلندگوی استیریو لخود اگرد که دتوانم بلم همان اصلی دنگ برزی نوی پیشوتری هی و دتوانید بچاله کنی تابید مندی دولبی اتموز بلندگوی دومی کاراب کهید که دکیوتا بشی سروی موبایل که هر وح موبایل که پشگیری فرمی هی با تو مرکرن پیوندی هاتو روشت وکن که با فرمات کردن وش لنه شد بلان پیو زکات خود بشی وازی دستی بویدا بازینید بوی با فرمی چالک هر وح وقت چه رانک راو ام سالش گالکسی از 22 الترا برگری هی لدجی آوی سازگارو توس با ماوی سی خلک لقول یک مترونی ده با هوی هبونی بروان هم آپی 68 جیهان همش لترسی خراب بونی موبایل که کمتر دکاتو لساتی تربونی نامه بسته جگه باسه که گالکسی اس 22 الترا جگه دو سیم کارتی هی پشگری برگی درشینا که لکردستان دا به برگی ناوکی 256 گیگا بردسته لگل برگی ناوکی 512 گیگا بایتا هر وحا لهر دو دوخه که دا برامی 12 گیگا بردسته لهما کاتیش دا پشگری هی با تکنولوژی اسی گالکسی اس 22 الترا پاتریشی 5000 میلیان پری لخو دگرد که پشگری برگی کری 25 وات و 45 وات دکا 45 وات دکی به مای 60 خلک موبایل که برگوی دکاتوا که حوت خلک کمتره ل برگوی کری 25 وات که با 68 خلک موبایل که برگوی دکاتوا هر وها هم کاتی که اماجما پیدا 6 خلک زیاتره ل ماوی پربونی پاتری اس 20 الترا که پشگیری برگوی کری 45 واتی دکردو به ماوی 54 خلک رژه پاتری موبایل که دبو رژه ل 100 اصد همیشه هنده بکاره نری کردستان به شوی که نشار زگلی خویان کردو ل اکسینوز 2003 سالی پیشوی گالکسی اس 21 الترا ل کاتیک تا استی برگوی کرتنی پاتری اس 21 الترا به همان هزی پاتری و زیاتر بولی اس 22 الترا دبرو چاره سرکر اسناب دراگون 8 نوی یکم سر به اس 22 الترا ی ویسی به ازی کی زور حتا به کاری بعد بوجو بجو کرنی ارکو فرمان کانی روزان هر بو ل یکم ساعتی به کارنه روزانه مو بمبایل کا پاتری کی خصه جر چاودری وانو به همان شوازی روزانه ژیانی خوم موبایل کم به کار هنا و کوی اس 21 الترا موبایل کانی تر به کار هنا نی رخصن بن رتکانی موبایل کو کپ کاتو ل وردی فول اس جی پلس ریشن یو بنو شاشه به بری 120 هرتز بګومان کم ترین مای کارکنی شاشه د موبایل ته ل به کار هنا روزانه من دا بریتی ول چار کاج مور 36 خلک لکاتک دا زور ترین مای کارکنی شاشه بریتی ول 6 کاج مور 51 خلک اگر به تک رای مای کارکنی شاشه حو روش حجمار کین او دکاته 5 کاج مور 28 خلک به کار هنا نی من کدا کرید بور کسک اما زیات ځان کم تر بیتو به پی به کار هنا نی چاواز د کورت بالا مو کا ماجی پدرا اما ماوی برگر گرتنه کم تره لماوی برگر گرتنی پاتری اس 21 الترا که هیوا دارم ننو کاری مانگا کانی دا تو تر دا باشتر و چاکتر بکرد. گالکسی اس 22 الترا لسر اندرویدی 12 کرده کاتو بر روکاری بکر هنری 1 و شانی 4.1 که چندین تایبت مدی گرنگ لخود گرد و روکارکه بگشتی بخیرائی لکار کردن و آسانی لبکر هنانو زوری تایبت مدی جا دکرد و لروکارکانی ترو چندین تایبت مدی گرنگ لخود گرد که هجمار نکرد بلا میشگ لطایبت مندی گرنگ کن پیکاتو لپشگری برنامه گود لوکس کتی داده توانی چندین تایبت مندی گرنگ و نویو تایبت زیاب که بوم بایل کن جا لطوانه کردن وی سی کوپی برنامه کنی چاد وقت سی واتساب سی وایبر سی تلگرامو هاو شو کنی ده همه گرنگ تر بریتی لوی که اس 22 الترا حتا اندروید 16 نوکاری بوده تو پاشن حتا اندروید 7 نوکاری مانگانی اسایشی پیدا کرد که ام پشگری نوکاری موبایل کانی گوگل پیکسلی لدرچه لهج رکابر اکتری سامسونگ بونینیا همش دشه تا پال خاله به زکانی تری ام موبایل خاله جاکر وی گالکسی اس 22 الترا له هر موبایل اکتری سامسونگ بریتی لوی که پینوسی اس نام موبایل که دل خود کرد که بوی کمین چال لمجو سامسونگ ده زنجیره اس و زنجیره نوتی کردوت یک موبایل هر وا همان تایبت مندی خالی جاکرو اس 22 الترا له همو رکابر کانی له بازار چونکه هیچ موبایل شي اسبرس پینوس له خو نګر هبونی پینوس اس به کار هنران زنجیره نو ته هنت بلای خویدا موبایل خو ګرتنی چندین تایبت مندی که خود بینه ته ول نوسینی تی بینی کما وای دو کوتنی نوسین له سر شاشه موبایل کا کم کراوتانه بو تنها 2.8 ملی چرک کله ما وایجدا له دوه خصن سر نوشی پینوسه کا بو سر شاشه کا راست خو نوسین کا د نوسیت به مش ازمون شي تاون زیګ له راستقینه د بخشت هر وک او کبه پینوس راستقینه بنوس ګرینګ ترین تایبت مندی ام پینوسا بو من وک به کار هنر بیتل
بەکارهێنانی وەک کۆنتترۆلکاری بەرنامەی کامێرا لە دوورە لەبەرەوەی هەتا دووری دەمەتر دەتوانیت کۆنتترۆڵی هەندێک بەرنامەی پشتگیریکراوی مۆبایلەکەی پێ بکەیت لە نێوانیشاندا بەرنامەی کامێرا بەکارهێنانی ئەمە دەکرێت بۆ چوونە گەشت و سەیران بێت لەگەڵ خێزان یان خزم و هاوڕێی خۆت و دانانی مۆبایلەکە لەسەر ڕاگرێک و پاشان پەنجەدانە لە دوگمەی پێنووسیس بۆ کردنەوەی کامێراکە نەک تەنها وێنەگرتن دەتوانیت ڤیدۆش تۆمار بکەیت هەروەها دۆخەکانی کامێراش بگۆڕیت بۆ هەر دۆخەکە بتەوێت و هەموو ئەمانە بەبێ پێویستبوون بە هیچ کەسێک کەمێنت بکرێت جیالەوێ کە توانای پێشکەشکردنی سیمینار لە زانکۆ و پەیمانگەکان لەسەر مۆبایلەکەت هەیە لەگەڵ تێپەڕاندن و گۆڕینی سلایدەکانی پرۆژەکەت لە دوورەوانێت لە ڕێگەی پێنووسەکەەوە کە بۆ خوێندکار و مامەسای زانکۆ زۆر ئاسانکاری دەکات و پێویست ناکات بۆ یەک وانەی ئاسایی لاپتۆپ لەگەڵ خۆت ببەیتە زانکۆ یان پەیمانگا یان شوێنی کارەکە چونکە پێنووسی ئێس و مۆبایلەکەت هەمان کارت بۆ ئەنجام دەدان بە شێوەیەکی زۆر ئاسانتر پێنووسەکە توانای ناردنی پەیامی زیندووی هەیە بۆ خۆشەویستان و دۆستانت لە ساتی بۆنەکان بە مەبەستی پیرۆزباییکردن بە شێوەی نووسینی جوڵاو لەگەڵ توانای وەرگێڕانی تێکست لە زمانە بیانەکانەوە بۆ زمانی ئینگلیزی بە پێچەوانەشەوە هەروەها توانای نووسین بە ئاستێکی زۆر بەرز لە بەرنامەی تێبنی سامسۆنگ نۆتس کە تێیدا دەتوانیت بە نمونە لە خێراییەکی زۆر ببێکردنەوەی قوفڵی مۆبایلەکە پێویستی و ئەرگەکانی ژیانی ڕۆژانەی خۆت بخەیت و بینووسیت پاشان دوایی بیان گۆڕێت بۆ تێکست بۆ ئەوەی ئەگەر پێویستی کرد لە بەرنامەی مایکرۆسۆفت وەردا زیاتر دەستکاری بکەیت جیالەوە کە توانای دروستکردنی هەڵکاریت هەیە بە ئاسانترین شێوە بەهۆی توانای پێنووسەکە بۆ ناسینەوەی شێوە ناتەواوەکان و گۆڕینی بۆ شێوەی ڕێک و تاو بیریشمان نەچێت کە دەتوانین تێبینی لەسەر بەرنامەی ڕۆژمێر بنووسین ئامانجی زیاتر ڕێخستنی ژیانی خۆمان لەگەڵ گۆڕینی دەستنووس بۆ تێکست لە هەر شوێنێکی نووسیندا بێت لە بەرنامەی پەیام مەسنجەر یان گوگڵ کرۆم و هاوشێوەکان جیالەوەی کە پێنووسەکە توانای کردنەوەی قوفڵی مۆبایلەکەی هەیە بۆ زیاتر ئاسانکاری و لەگەڵ لە خۆگرتنی ئەم هەموو تایبەتمەندێشدا پێنووسەکە وەک مۆبایلەکە بەرگری هەیە لە جی ئاوتۆز بۆ ماوەی 30 خولەک تا قوڵی 1 مەتر و نیو واتە ئەگەر تەڕیش بێت هیچ کێشەیەکی نابێت هاوتای مۆبایلەکە گالەکسی S22 ئەڵترا پێشکەوتووترین سیستەمی کامێرا لە خۆ دەکرێت بۆ 2022 لە نێوان هەموو مۆبایلەکانی تری سامسۆنگدا بەهۆی لەخۆگرتنی 4 کامێرەی سەرەکی دواوە کە پێکهاتوون لە 108 مگاپیکسل کامێرەی سەرەکی 12 مگاپیکسل کامێرەی گۆشەفراوان دوو کامێرەی 10 مگاپیکسڵی تابێت بەهێنانە پێشەوەی تیشکی بەبێ تێکدانی کواڵەتی وێنەکە کە توانە هێنانە پێشەوەی 100 جاریان هەیە کە سامسۆنگ بەهێنانە پێشەوەی بۆشایی ئاسمان ئاماژەی پێدەدات لەگەڵ کامێرەیەکی 40 مگاپیکسڵی سەلفی نمونەی وێنەیەکی گەنراو بە کامێرەکانی دواوە هیچی نەهێشتۆتەوە بۆ وتن تەنها ئەوە نەبێت کە لە نێوان مۆبایلەکانی سامسۆنگدا بەرزترین ئاس پێشکەش دەکەن لە وردی و ڕێکی و نزیکی ڕەنگەکان ڕاستەقینەوە مەودای ئاس بەرزی دانامیشی و کەوتنە بەریشی زۆر گونجاوی و ڕۆشنای نمونەی وێنەی کامێرەی سەرەکی 108 مگاپیکسڵ دووپاتکەرەوەی ئەو ڕاستیە هەروەها ئەم ئاستەوەرە پشتگیری تەکنۆلۆژیای جیاگیرکردن OIS دەکات و خاوەنی گەورەترین پیکسڵە لە نێوان مۆبایلەکانی سامسۆنگدا هەتا ئەم ساتە کە پێکهاتووە لە 2.4 ماکرۆن مەش بە واتای بەدەستەوە دانی ئاستێکی زۆر بەرزێت لە چرکاندنی دیمەنەکاندا لە دۆخی شەودا کامێرەی گۆشەفراوان بە هەمان شێوە ئاس بەرزترین کامێرەی گۆشەفراوانەکانە لە نێوان مۆبایلەکانی سامسۆنگدا بەهۆی لەخۆگرتنی فۆکەسی خۆکار کە وا لێ دەکات وەک کامێرەی ماکرۆش بەکاربێت بۆ خستنە ڕووی وردەکاری دیمەنەکان لە نزیکەوە لە ڕێی چالاکردنی خۆکاری تایبەتمەندی باشترکەری سەرنج یاخود فۆکەس نانسەر کە ئەنجامێکی زۆر بەرز بە وردەکاری زۆرەوە دەخاتە ڕوو دەکرێت لە دیمەنی جیاوازدا بەکاری بهێنیت جیالەوەی کە بۆ دیمەنی ئاساییش کامێرەکە وردی و تیژێکی زۆر باش بەردەست دەخات لەگەڵ ئاستێکی بەرز لە خستنە ڕوو ڕەنگەکانە مۆدای دانەمیشی چاوەڕەنگکراو لەم کامێرەیەدا و وای لێ دەکات کە زیاتر لە کامێرەیەشی گۆشەفراوان بێت پاشان دێنە سەر گرنگترین دوو کامێرەی ئەم مۆبایلە کە بە یەک توانی 100 جار هێنانە پێشەوەیان هەیە با لە سەرەتاوانە بێنە سەر ئەم ڤیدیۆیە کە تیایدا ڕووکاری سەرەکی کامێرا پیشان دەدات کە تیایدا دوگمەی تایبەت هەیە بە هەر دوو کامێراکە کە 3 جار یان 10 جار هێنانە پێشەوە لە خۆ دەکرێت پاشام 30 جار هێنانە پێشەوە ئەنجام دەدەن ئەم نووسینانە جێگرن لەسەر کامێراکە لەگەڵ ئاسی 100 جار بۆ ئاسانی بەکارهێنان کامێرەی 10 مگاپیکسڵ یەکەم کە توانی 3 جار هێنانە پێشەوەی تیشکی هەیە وردیەکی زۆر دەخاتە ڕوو لە دیمەنەکەدا هاوتای کامێرەی سەرەکی هەروەک دیارە لەو نەچرکێنراوەکاندا و بەڕای من لە دیمەنی نزیکدا ئەم کامێرە گرنگیەکەی زیاتر دەردەکەوێت بەهۆی نزیکیمان لە دیمەنەکەوانێ لە هەموو سینارۆ جیاوازەکانی ئێمەدا بە ئاستێکی زۆر بەرز و بێتێکدانی وردی وێنەکە دیمەنەکەی چرکان یریشمان نەچێت کە تەکنۆلۆژیای OIS لە خۆ دەگرێت بۆ جێگیرکردن لە ساتی ڤیدۆ تۆمارکردن و وێنە چرکاندن بۆ ئەوەی وێنەکانمان لێڵ نەبن و ڤیدۆکانیشمان ناجێگیر نەبن هەرچی کامێرەی دووەمی هێنانە پێشەوە بە هەمان شێوە پشتگیری OIS دەکات بۆ جێگیرکردن و 10 جار توانە هێنانە پێشەوەی تیشکی هەیە بەبێ تێکدانی وردی وێنەکە دەبینین کە ئەم کامێرە سوود و بەکارهێنانی زیاتر بۆ چرکاندنی وردەکاری دیمەنەکان بە ئاستێکی زۆر بەرز دەبینین بۆ چرکاندنی وێنەی خۆمان زۆر گونجاو نیە ئەگەر نزیک بین بەڵام بۆ چرکاندنی دیمەنی فراوان زۆر گونجاو و وردەکاریی ئێجگار زۆری دیمەنەکە دەخاتە ڕوو کە بەڕاستی وەک بەکارهێنەر لای من زۆر جێگەی بایەخ بوو پاشان سەرسوڕمانەکە لە هێنانە پێشەوە 20 جاردایە کە بە ئاستێکی زۆر نزیک لە 10 جار هێنانە پێشەوە وردی وێنەکە دەخاتە ڕوو کە ئەمە لە دوو مۆبایلی پێشووی سامسۆنگدا بە هەمان کامێراوانەیە
باو جوره نبونو وردی وینکه کمتر بو ملام لی اس بی 22 الترا ده هنانه پیشوی 20 جاریش زور پشتی پیدا بسریت و بک خم سودی زورم لبینی بو هنانه پیشو او دیمنانی کله بر هر هکارک به ناتوانی لی نزیگ بینوان کوالتی برزی ام دیمنانه بلگه اوی که سامسونگ زمانی جماری زور لگرنگنی باندازه برو پیش بردنی کوالتی کامیرکانی بو نچر کندن کمای دل خوشی باشان توانای سی جر هنانه پیشو اسی زور نزیک ل 20 جر هنانه پیشو بلام بکمیک وردی کمتر وانی هر بو دیمنه نزیک کان ل نیوان صبوسیه سمتر زور زور گنجاو بلام بو دیمنه رکان وک وردی ونکا وردی ونی 20 جار باشترو گنجاوتر پرایمن بکرهنانی زور به ایم حتا 30 جار هنانه پیشو لو بروشور زور بکرهنانی نبت مگر به خوشی خومن هند یک جار هنانه پیشو انجام دین وک چرکندنی ونی مانک هر وک ویدیو کتا یار رنگ ترین شد لپروسی هنانه پیشو دا بریتل بخشینی جگلی چی زور زور لاسی ون چرکندن ل دوای 20 جار هنانه پیشو کبراسی جگی به اخو هر وک دیار ول 100 جاریش دا به جگیری چی زور باش د توانید وردکاری دی منکه بچرکنید بی گومان حتا هنانه پیشو 50 جار بو مانک اسی کام راکه زور برزو تاسو جرده چې جی وینکه کم د بیتوانه بلان بر رایمن زور جګی پیاخه پیش کوته هنن بس کړنی وینکان ام دو کیمرا د میگا پکسلیه امه امجربم بوې که توانه چرکندنی ونی پورتریټ یانه به جوړه که به شی پښتو دی منکه طلخ تک سامسونګ امجای بو ده کزیره چې دسکریټ به کار هنه ول وینه چرکندن لم دوه خدا کتی ده د توانید به سه جره هنن پیشو دی منکه به چرکینید یان یک جار او یک سه جره هنن پیشو که کم یک د بیت پښی ته دوا بو چرکندنی وینکو هتا ام ساته ل سامسونګ د لو اس بر سر نه بو به جوړه که جیا کنه طاله موکان قجیش د چت واری جا کرنا وکاو هر وقت یاره هر بوی اگر وینی لم جورتان چرکانت بم موبایل او بو دسکوتنی انجام کی زور تایب تو ورت بم کامره وینکان تام چرکان پاشان د توانی لکم یک دواتری شوانی وینکه بچرکینین کدی منی زیات لونکه تا جگی د بیتو بلام وک وردی وردی کم ترو براو نکره بهسته ور هنانه پیشو سیج بلام بکومان هر یکو بکرنانی تایبتی خو هه بیرش من چکتوانی گورینی کاریګری سر ام دیمنه چرکان راونت هه بو زیاد ل 5 دوخی جواز هر وک خراوت رو که هر یکو تایبتی شی خو هه د توانی په حزی خود کاریګری رید الخوازی خود بخیت سر و نکه اگر بین سر کامری سالفی تبینین کافته کامری نوی پیشو همان ونی است برزی رخصاری به کار نرد گرت با زورتین ورده کاریوانی وک همو جار با گوشه اسای گوشه فراوان توانه چرکاندنی و نکان منه لگل توانه چرکاندنی سالفی با دوخی پورتریتو البجارنی زیاد ل 5 کاریگری جواز بودی منکانی گشگیری و نکو تایبت کردنی به پیحزکانی خومن امید امجبدن بو یک جاکنو لاشه به کار نرد ل بشی دوای دی منکه نه هندک سیناریو قربالغ ده هندک جار به پیویزنی هر بو پیس زیاد ل جاری و نکان بچرکن هتاچ یا کرتنوی شی اس پرزت پیشکش دک بعد نصر توانه تو مارکنی ویدیو دبینین کمبایل که تا کوالتی 8K توانه تو مارکنی ویدیو هه که جیگیر ترین لینون همو بالکان سامسونگ دا بودی کی زوری دی منکان ده خاطر اما دبینین نمونه ویدیو تو مارکرا با کوالتی 4K خیرای سیگر تا بو هر چک بو دو کامری سری شیو سلفی بعد نصر توانه هنانه پیشو دبینین که حتی 20 جار توانه هنانه پیشو دیمنه تو مرکراو که هی به جگریه چی زور و خستن روی وردکاری چی زور باشی دیمنه که هر وقت دیاره لدو ویدیوی دهاتو ده که دیکات یه شکل باشترین کامیرکانی تو مرک کردن تاوید به هنانه پیشو
لە ویدیو تۆمار کردنیشدا تابێت مەندێکی زۆر گرنگی کە پێی دەوترێت تا چوارچێوەگرتنی خۆکار یاخود ئۆتۆ فرەیمینگ کەم بایلەکە خۆکارانە کەسەکانی ناو دیمەنەکە جێگە دەکات و هەتا پێنج کەس لە دووری دەمەترۆ ئەیش بە گۆڕینی خۆکاری پلەهێنانە پێشەوەکە کە دەکرێت سوودی زۆر بێت جیا لەتوانێت جێگرکردنی فۆکەس لەسەر کەسێکی ناو ڤیدیۆکە و هێنانە پێشەوە بردنە دوای دیمەنەکە بە پێجوڵی ئەو کەسە لە کۆتایشدا ئەمەی ئاماژە بم بۆی کە گالکسی S22 ئەڵترا لە ساتی دانانی ئەم ڤیدیۆیەدا بە نرخی 1149 دۆلار نرخی فەرمی بەردەستە بۆ ڕامی 12 گیگا 256 گیگا پاشان بە نرخی فەرمی 1249 دۆلار بەردەستە بە ڕامی 12 گیگا بیرگەی ناوی 512 گیگا بە زەمانی کۆمپانیای ئەلوەتەنی یاخود نولفات یاخود جیبال بێجگە لەم سێ کۆمپانیا هیچ کۆمپانیایەکی تر بریکاری فەرمی سامسۆنگ نین و پێشنیاری کڕینی هیچ مۆبایلێکیان لێ ناکەم نەک بە تەنها S22 ئەڵترا بێگومان ئەوەی کە فەرمیە کۆمەڵێک دیاری لەگەڵایە کە پێکهاتونە کێبڵی بارگاویکردن و بارگاویکاری دووانی 25 وات و 15 واتی نا ئۆتۆمبیل لەگەڵ داپۆشەری فەرمی هۆشمەندی دەفتەری مۆبایلەکە بەڕای من بۆ 2022 S22 ئەڵترا باشترینی جیهانی ئەندرویدە لەبەر ئەوەی زۆربەی خاڵە گرنگەکان دەپێکرێت و تاکە تێبینی وەک ئاماژەم پێدا لەسەر ئاسی پایتەکەی هەیە کە کەمترە لە ئاسی بەرگەکردنەوەی پێشوو هیوادارم لە نوێکارەکانی مانگانەدا چارەسەر بکرێت و باشتر بکرێت.